لە تۆ پیرۆز بێ ئەی هاوڕێی عەزیز، جەژنت بەهار بێ دووربی لە پاییز، جەژنی قوربانات بەخۆشی و شادی، با لە یەک بکەین گردن ئازادی، لە جیاتی نوقڵ و دیاری جەژنانە، هاوڕێ دیدارت بۆ من ژیانە، جەژنی قوربانات پڕ یادگاریە، خەندەی لێوی تۆ بۆ من دیاریە، دەبا فرمێسکی شادی برێژین، هەرچی خەم هەیە لە خاک بینێژین، لێت پیرۆزەکەم هەر لە ئێستاوە، تۆم لە یاد ناچێت تۆم لە بیرماوە، تۆم لە یاد ناچێ تۆم لە بیرماوە.